بزانین شێف ئەمڕۆ حەزەکەی شێف یان نا بێ شەڕەکانیم بۆیەوە هاتین یاڵە شێف تاین پێمان بڵێ چیت هەیە و چیت نییە. تۆ وەرە جارێ. با ئەو ها ئایپادەشمان هەر تۆزێ پێ بێ. مناقەشە بکەین. باش شەڕێ چاو. بکەین. شەڕێ بکەین جە دوایەوە. ئێمە شەڕ ناکەین لەگەڵ ئاریا قەرارمان ناوە بە تایبەت لەگەڵ جەنابتا قەت شەڕ ناکەین. دەست چۆنی خۆش. شێف؟ شێف خێر بێ. سڵاوت لێ بێ. چۆنی کاک ئاری؟ چۆنی ئەحواڵت چۆنە؟ ئەحواڵت. ئێوە چۆنن؟ دەنگ و تۆ باست؟ چۆنی؟ وەزعتان؟ وەڵا ئێمە باشین. هەموو شتێ باشە؟ شێف لەگەڵ لانە بەردەوام بە من ئەزانم ئەگەر ئەزانم کێشەی بۆ دروست کردن با بێم تۆزە ژیری کەمم نایەوێ؟ وا من گوێم لایان نیە ئاری نازانم. منیش نازانم گوێم لە دەنگی کەسیان نیە دارا. نا زۆر هینی مەکە. تۆ حەزەکەی بچۆرە دەرەوە با من لەگەڵ شێفا تۆزێ باسی خواردنەکەی ئەمڕۆ بکەین شێف تۆ بۆ سەوەڵا ئەو هەفتەی پێشوو باسی ئەوە کرد وتت پێنج ساڵە بێ نەچووم بۆ سەیران ئەمڕۆ بەنیازی ئەمڕۆ بڕۆی بەنیازم تۆزێ ئینشاڵڵا. بچنە ئەولاوە بەنیازی لانیگە. بچی ئەرە وەڵا. دەی ئەمڕۆ ئیشەڵڵا چی بەرەو کوێ بەنیازی؟ چی شێف ئەگەر قەدەری لای نەبێ. دەی ئیشەڵڵا بەس بەرەو چوار کوێ پێنج چی سەعاتێک ئەچم. ئێ خۆی رەو نەخۆشە. دوایەوە بێ بەمەوە بۆ مەتعەم. هەرەوەنە؟ ئەرە ئێ وەڵا. بۆ بۆ چوار پێنج سەعاتێ بۆ چی؟ ئاخر یانزە تەواوم لێرە یانزە دەرەچین یانزە یانزدە دەقە دەرەچم ئیتر لەوانەیە پێنج لەوێ هەستم بێمەوە بۆ ئێ مەتعەم. تەواو عەیبی نیە هەرەوەنە شێف. ئەی بەش فریای یەک ژەم ناخواردنەکەی. فریای ئەو برژاوە فریای چیەکەی پێی وەڵا باش. بەس فریای شەقام ناکەی بەس بڕات و بێتەوە فریا ناکەی. وەڵا هەرەوە نەخۆشە نازانم کە زۆر بمێنیتەوە هیلاکەبی ئەو چەند سەعاتە عەیبی تۆ نیە. ئەڵێ ئەی تۆ ئەڵێی چی؟ ئەو ئەیەوێ لە حەوتی بەیانیەوە بچێ دوانزەی شەو ئێ ئەستێ. وەڵا ڕاست دەکا سەیران وەڵا یانی من وانیم بەیانی شێف. زوو دەرچی سێژم بێزارە بی ناخۆی ئاخر لێ. ئەو هەموو سەعاتە چیەکی لە دەشت و دەرە. سێژم لێ ناخۆی خۆش. کورە زای چۆنە لە کەسێکەوە بۆ کەسێکی تر چێژ بینین لە سروشتیش جیاوازی چێژ بینین لە خواردنیش جیاوازی وەڵای ڕاست. وایە وایە من لەبەرئەوە من نازانم چێژی لێ بینم و قسەکەی وە بوو شێف. نا وەڵا خەس قەیناکە وەڵی بە قورعان کە من خەڵکێکە بینم دوای نۆ ڕۆچێ بۆ سەیران با من نازم قە هەوا گۆڕێ من هەر لەگەڵیان قەینا بۆ سەعاتێکیش بێ بچۆرە دەرەوە با نەڵێن لەگەڵیانی بەس کە نای سەیران نییە ئەوە بڵێ پیاسەیەکەکەم. وەڵایی بەیانێکە زوو ئەی دەرچی چۆن باش. پیاس بەیانێکی زوو دەرچۆ بە چێژ چێژترە. لەو دیمەنە جوانانە ببینە سروشت بۆ خۆی قسە ئەکا یەعنی باسی وانیە چی ئەکا هەوای سروشت؟ پاک ئەی چۆن هەڵەمژی قسە ئەکا؟ خۆ باسی چی ئەکا سروشت ئەی چۆن بەیانیان؟ خۆی قسە ئەکا سروشت؟ وەڵای ئەوەتا با منیش لێی پرسم. کاک سروشت گیان. ئەوە پرسیاری هەبوو لانەکان. با سروشت بەیانیان چۆن قسە ئەکا ئەڵێ چی؟ پێت ئەڵێ هەڵەمژە پێت ئەڵێت تەماشام کە پێت ئەڵێت ئەی بۆ جوانیە بەیانیان ڕوان ئەڵێ بەستە چی؟ نا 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 قسەیەکی زۆر فەلسەفی جوانە بۆ بەیانیان پەنجەرە ئەڵێ پەنجەرەکە بکەرەوە هەوایەکی پاک هەڵمژە یاڵا لە چەند فیلما ئێوە بینیتانە ئەزانی بۆ هاوڕێیان کاک لەبەرەوەی هەوا بەرام کاک پاکە داود کاک تاریق ئوتومبێل و پێم بڵێن لە چەند فیلما بینیتە ئەڵێ ئەچمە دەرەوە ئەمەوێ هەوایەکی پاک هەڵمژم بۆچی وەڵا وا ئەڵێ فیلمی چی هەر لە ژیانی ڕۆژانەی خۆمانە بۆ ئەومان کردووە لەبەرەوەی جموجۆڵەکانی مرۆڤ ئەو کاتانە کەمترین جموجۆڵی هەیە بۆ نمونە بە ئوتومبێل بێ کارگەکان نەکەوتوونەتە ئیش ئەو هەواکە پاکە ئەو نەخێر کاتانە نەخێر بۆیە ئینسان لە خەوا ئێ هەناسەی پاک نییە quality کاتێک کە هەموو ئێگە لە سروشتا خۆت بە بخەوی. درێژایی دوانزە سەعاتێک تۆ دەرگا و پەنجەرەو داخستووە ئەگەر هاوین نەبێ یان لە سرو ئەوە لە سروشتا بی خۆشترە شتێکی ترە. بۆ لە سەربانا خەو خۆشتر بووە پەیوەندی بەوە بۆ تۆ هەوای پاکت هەڵمژی بە دیار سایەقەی ساماڵی پێڵێن بەڵێ. سایەق ئەو ساماڵە بۆچی هاتووتە ناو ناوە بۆ سایەقەی سروشت نییە بە دیار مەوزوعەکەمان سایەقەی لێ ساماڵەوە تێگیایە ونیە. خەوی لێ کەوتەوە ئێ شێف با بڕۆینە لای کەبابەکە تخوا هەر کەبابەکە باشترە. شێف ئەو ڕۆژە یەکێک نامەی بۆ ناردم وتی ئەوە ئەو شێفەی لای ئێوە ئەوەی کە ڕەفیقی ڕێناسە. کاک ڕێناس. هەروەڵا یەعنی لای بینەران وا بەناوبانگی کە هاوڕێی ڕێناسی تۆ. بابە ئەو هاوڕێی منە. ئێ فەرقی چیە تۆ هاوڕێی چۆن بی ئەو فەرقی هاوڕێ نیە بی بۆ؟ فەرقی هەیە ئەی برا فەرقی فەرقی هەیە. زۆرە چۆن فەرقی نیە؟ یەعنی هاوڕێی کاک نیاد نی؟ کاک نیاد ئا. کاک نیاد و هەموو دنیا ئەم دەقەیە. ئەی دوای ئەم ئەم دەقەیە دەقەیە. تۆزێ ئەم تۆزە ئیشمان پێ دی دوای ئیشمان پێی نییە. دەی ئەڵا دەی باش ئێ با باسی خواردنەکەمان بکەین. قیمە ئەبێ قیمەکە کەبابی چۆن فڕن بێ؟ کەبابی فڕنمان ئەمە قیمەی بەرخە. ئەبێ لەبە بێ ئەمەش وەکو. وەڵا هەر گۆشت و ئەگەر یەک تۆز چەوریشی تیا بێ باشترە ها من یەک تۆزم تێ کردووە. ئەها ئێ. ئیعتیادی بەس بۆ هیچ چونکە من زەیت و کەرەوشت بەکار ناینین ئەمڕۆ. قیمەکە بۆیە خۆی خۆی چەورە چەور تۆزێ باتە بەڵێ. ئێ. پێویستمان بە قیمەیە. ئێ. ئێ. بەهاراتەکانی خوێ، بیبەری ڕەش، پوڵ بیبەر، بیبەری شیرین. با بڵێین پاپریکای شیرین. پوڵ بیبەر یانی چی؟ پاپریکای شیرین بیبەری تون. تونە. بیبەری تون ئێ. بەڵێ. ئەمە وەکو بەهارات. بۆ ناوەوەی حەشوەکەی ناوی کە دوو یەکەی دانە ناوی سیر. پێویستمان بە بیبەرە. بیبەری سوور بێ، زەرد بێ، پرتەقاڵی بێ، ئەتیادی. سەوزمان پێویستە بێ، پیاز لەگەڵ دوو دەنک سیرە. کوا سیرەکەم؟ تخوا سیری لێ نەبوو بۆیە وتم دوو دەنک سیر لێرەیا بوو. خوا ئاری لێ بردووی چی؟ لە نا بەکای نایەم تازە تۆ. دەستت تێوەیە بەکاری نایەنم. ناڵا بەکاری نێنی. با گلەیمان نەیەتە سەر کاک. شێف من ئەو مناڵەم کۆنتڕۆڵی هەراسان کردووە لەگەڵ لانە بەردەوام باشم بڕۆ بەس تۆزە ئەوەش ژیرێکەم و یەم بۆ ناسان باشە سکرێپتەکەمان بۆ بکەرەوە وەرە ئەمەشتان بۆ چاک. ئێ بەڵێ باشە. شێف ئەو کەسانەی کە حەزیان لە سیر نەبێ بۆ نۆک و ئاریە تۆ ئەم بەکاری نێنن خۆ تیمەک. کەباب هەیە لە دەرەوە بێجگە لە کەبابی فڕنەوانی کە لەسەر مقەڵی کەبابی کوردی ئەوانەیە تەبعەن تیای نییە. خۆ سیری تیا نییە وەنیە؟ نەوەڵا تیای نییە بەس ئەمە دەستوورەکەی بەم شێوازەیە بەڵێ. کە پێویستی بە ئەم کۆمەڵە شتە ئەبێت کە وەکو بیبەر، پیاز، سیر، مەعدەنوس ئەمە پێویستە تیای بێ باش خۆشتریەکە. ئێ ئێ ئینجا بیبەری ڕەنگاو ڕەنگ. بەڵێ. ئیتر ئەمە شێف بەپێی حەزی خۆتەوە نیە حەز لە هەر شتێک بێت توانین تێکی هەیە تەماتەشی تێکا تو تی ناکەی؟ تەماتە ئێمە ئەکەینە بەشی سەرەوەی بۆ جوانکاری دەیانین لە بەشی سینەکە با بڵێین وەکو تەماتی برژاو. بەڵێ. ئەمە بەم شێوەیە جا دوایەوە وردیەکەین بێ زۆر ورد بێ بەڵێ زۆر ورد بێ دوای ئەوش لەگەڵ پیازەکەی هەمیسان وردێکەینەوە بۆی یەک بگرن خۆمیان باش باشە شێف ئەم کەبابە کە لە فڕنایە بەڕای تۆ جێگەی کەبابەکەی کەبابە کوردێکی خۆمان نەگرێتەوە نەوەڵە وەنیە ئەوێ کە وەڵا بە حەیاتی. ئەمە ئەو کەبابە نییە چونکە تام و لەزەتیشی زۆر بەس ئەمەش جیاوازترە ئەو ئەمەش کەبابی خۆش تر ئەمە چێژی خۆی هەیە. وای شێف من کردوومە بەس ئەم ئەدەواتانەم تێ نەکردووە بەڕاستی نازانم تامی چۆنە ئاوا. ئەمڕۆ تاقیکەی تۆ ئیشەڵا. ئیشەڵا بێ بینەران ئینجا ناخۆش. بۆ فڕنەکە پێویستمان بەم سینیە بێ. بۆ ئەو سینیە ئەی سینی ناو فڕن خۆی هەیە ئەوانە وەڵای نابێ؟ من حەزم لەم سینیە بوو بە خڕبی دروست بێت و ئەم چواردەوری بکەین بە تەماتە. ئا ئەجا شکڵ و ئەمەش شێوەی وەرەق جوان زبدەیە بکە. توانین دایبنێین بەڵێ بۆی. ئێ شێف ئەمە کاتی چەند پێویستە؟ فڕنەکەت سەر و ژێری 230 بۆ 240 دەرەجە بێت کافیە. ئێ 25 بۆ 30 خولەکی پێویستە لەو ناو بەناو لەو بەینەشا سەیری بکەی باشترە بۆیی نەوەک بسووتێ ئەمە دنیا هەزار شتە ئێ سەیریکەی باشترە باشە بەس وەکو تر عادەتەن ئەوەنەی پێویستە باشە شێف ئەی ئەڵێم دامانناوە. بیبەری تونی سەوزیشی تێکی لاچێ خۆش بێ نییە وەڵایی ئا ئاخر بەس ئێمە تۆ چونکە پوڵ پوڵ بیبەر بیبەری هێنایە وایە بەکارێنین وایە پێویست پێی نییە ئەتوانین بیبەر دابنین لە بەشی سەرەوەی قیمەکەت. ئا وەکو بیبەری برژاو بەڵێ. تەرتیباتی لێبێ ئەتوانی سێ جا چوار بیبەری بۆ دابنێی لەگەڵ دڵنیام یە. کە تامی زۆر زۆر خۆشە بێ ئەمە ئیتر بۆ کەسانەی کە لە شوقەیە ئەژین ئەتوانن ئەم جۆرە خواردنە بەکاربێنن و بەڵێ. دروستی کەنەوە. شێف تۆ خۆ زۆرتر حەزت لە چ جۆرە خواردنێکە کە خۆو دروستیەکەی؟ وەڵایی من خۆم چ زۆر خواردنێکی کەم خۆتت زۆر بەلاوە خۆشە؟ قەناعەتە هەبێ تاکو ئێستا دانەنیشتووم ئەگەر خواردنێ بۆ خۆم دروست کەم خۆی جاری کەشیان وەڵای لێم بیخۆم. پرسی دوتە بەڵێ. خواردن زۆر کەم بۆ خۆم دروست دەکەم. من ئەگەر هەبێ ها هێلکەی کوڵاوەکە لە هەمووی کافیترە بۆ من. هێلکە بۆ نمونە مریشک پاچەی مریشک سوور کەمەوە لەگەڵ قاپێ برنجا بیخۆم یاخود لەگەڵ پەتاتەیەکی کوڵاوە بیخۆم. ئەی بەوانە ڕازی تۆ شتی سوپاس زۆر بۆ خوا. دەی لەشت ساغ بێت تۆ بەس وەکو حەز حەزم بۆ نمونە کفتە حەزم لێیەتی. بریانی زەردیشە حەز لێ ئێستا. بریانیش خۆشە. بابەتی گۆشتەکان هەر لەکسەر خۆشن. ئێ ئەمە ئەبێ وەکو شێف وتی ئەبێ زۆر زۆر جوان ئەو کەرەستانەی کە تێکەڵی ناو ئەم قیمەیی ئەکەین ئەبێ زۆر زۆر جوان ورد کرێ وایە؟ بەڵێ. بۆی دوایی سیرەکەشمان هەیە. ئێ سیرەکەشی جوان جوان بۆ ورد دەکەین. جا ئەم سیرەکە بڵێین ئاوا وردی ئەکەین. ئێ ئەگەر سیری powder بەکاربێنی نابێ شێف؟ ئەبێت. ئەبێ بەس وەنیە؟ ئەمە fresh ە. ئەمە ئەمە تەکنیکی لەگەڵا بەکارێنین. ئەویش ئاوا تەکنیکە چییە؟ ئاوا بۆی شی بێتەوە. بەخێر بێیتەوە. سلام علیکم. بەخێر بێیتەوە. حەل بووی ئاری. ئەرکی مناڵ قورسە بەخوا. با ئەمە تۆزە بینینم لە هاوڕێیانمان بتوانن دەستە وەرگرن. بۆ خێو پێوە کرد؟ بۆیتان بگرێت. ئەمە سیرەک. ئەوە لە بەخازی تۆ یەک دەنک بان تێکڕۆ کاکاری. خۆی ئەبێ دوایین تێکی بەس. کورە وەڵا سیان چوار بەس لەبەر تۆ وتمان با یەک دەنک بێ. بەس کەباب سیری بۆ چیە شێف؟ ئەخر ئەمە کەبابی کوردی نییە. کوردی ئەمە نییە؟ تورکییە تورکییە پێویستی بەم ئەدەواتانە هەمووی هەیە. ئا ئێ. بیبەرەکە پیاز. بیبەری شیرینە؟ بەڵێ. بیبەری ڕەنگاو ڕەنگ با بڵێین. بیبەری لەگەڵ پێویستە بەڵێ لەگەڵ پیاز، پیاز و سیر، سیر، مەعدەنووس. مەعدەنووسیش. بەڵێ. ئینجا بەهاراتەکانیش ئاڵەتی ڕەش، خوێ، پوڵ بیبەر واتە بیبەری تون و لەگەڵ پاپریکای شیرین. ئەرێ شێف یەک پرسیار ئێستا هەنێک ئامێر هەیە خۆی ئاوا ئەم شتانە ورد دەکات بەس من یەک بۆچوونم هەیە هەست دەکەم ئەم کەرەستانە کە خۆت بەدەستی خۆت وردتریەکەی نازانم تام و چێژی خواردنەکە خۆشترە وەک لەوی کە بەو ئامێرانە وردیەکەی وایە؟ ئەم دەست و پلەی خۆت کە ئاوای لێکەی مورتاحتری وەک لەو ئامێرە کە هیچ لەوانەیە هیچ چێژێکی تیا نەبێ نازانم هەمووی ئەکا بە ئاو. خۆشیەکی شەر تیا لە نەبێ. کاتی ئامادەکردنی خواردنا مێشکت ئەتوانێ بچێ بەلای شتی ترا مەسەلەن بیر لە شتی ترەکەیتەوە یان تەنها داڵغەو لای ئامادەکردنی وەڵی خواردنەکەی؟ من وەکو خۆم کە خواردنی کوردی بکەم ئەمەوێت تەرکیزم بەس لای خواردنی کوردی بێت نامێ بۆ منە لەم لاوە خواردنی کوردی بکەم لە لاوم بە قسەوە مەشغوڵ بم لەم لاوە بە order ێکەوە مەشغوڵ بم چونکە تەرکیزت بۆ کوردی ئابسرە لەو کات بە دیاریەوە بی باشترە خواردنی کوردی تەرکیزی زۆرترە یان خواردنە خواردنی کوردی ڕۆژئاوایەکان؟ بەخوا خواردنی کوردی ئەبێ زۆر زۆر ئاگاو لێی بێ. ئەمە زۆر ورد بێ شێف تۆ یەک شتت پێم بڵێ خۆ تۆ شیش بەکار نایەنی وانە؟ نا یانەگە زۆر وردیش نەبێت ئاساییە کەواتە نابێت لەوە بترسی بڵێ وەڵا لە شیشەکە ئەیەم و بەر ئەبێ و ئەم بابەتانە وانە؟ بەس خۆی جوانترە زۆر ورد بێ بۆی زۆر دەرنەکەوێت لە ناو قیمەکەیا وانیە؟ بۆی حل بن لە ناو یەکان لەگەڵ قیمەکەیا دەبا پیازەکەمان دوای چاکردایە دەبایە چی؟ پیازەکەمان دوای چاکردایە بۆ؟ کورە ها چای گریای؟ ئەی تخوا گوێ مێرە شێف ئەوەشە بێ تخوا باشە زای زۆر شتە شارێتەوە فرمێسکەکانت کەس نەیبینێ پیازە بەدەستەوە بگرە بڵێ خەتای پیازەکە بوو. دەست خۆش. وایە؟ خۆ تێگەیشتی شێف. بەڕاستی دەست خۆشی لێکەم. زۆر سپاس دەکەم. شێف کەباب هەر بۆ دەرەوە ژەوانی کە بەبوون ئەمڕۆ خەڵکێک گەچێتە دەرەوە ئێواران عادەتەن بۆ برژاو بەکارێنێ نیوەڕان خواردنێک کە باش شتێکی سادە ئێواران برژاوەکە زۆر شێلانی باشە بۆی لە زۆر شێلانی بۆ پێوەکردن و ئەوانە زۆر نەوەرێ و ئایا چی بکەن بۆی کە نەکەوێتە ناو شتی تر وەڵایی من وەکو خۆم وەڵایی خۆی نابێ هیچی تێکەی سۆدە و ئەمانە و هیچ شتیان نیە بەس ئەو ئاوەی بەردەستی خۆت ئەتوانی من وایکەم تەمات ئێ ئەمە گوشم ئەم ئاوەی تەماتەیە بەکارێنم ئەوەی جا ئەونە ناسکە بێ کەبابەکە شێف وەنیە؟ لە جیاتی ئەو سۆدەی کە لە ناو ئاوەکەیە ئەها دەستی خۆتی پێ تەڕەکەی من ئەو تەماتەیە بەکارێنم. سۆدەکەش بۆ کەسێک کە زۆر لێی نەزانێ وانە خراپ نییە وەگەر هەر لێشتان نەزانی حەل باشترین حەل چییە؟ بیکەن بە کەبابەیتی ساجەکەی هەر بیکە بە کەبابەیتی کەبابەیتی چییە؟ لە ڕێگای کڕی کەبابەیتی ئەوەی کە لە نانەکەی حازر دەکرێ چۆن چۆناییە؟ ئەتوانی بە شیشێکەوە بە خڕی درێژ دابنرێ هیچ نەخشێکی تیا نەبێت دوای کە تەواو بکەیت نانێکەوە قاڵبیش هەیە ئێستا لەو شوێنانی کە بابەتی ئەدەواتی ناوماڵ ئەفرۆشن قاڵبی کەباب هاتووە بەم جۆرە کاغەزێکی ئاواتەیە ڕاخی قیمەکەی تیادانی ئا ئاوا کەپسێ شیشەکەش تەبان ئا ئاوا کەپسێکی ئیتە دەرەوە بۆ خۆی حازر ئەخیتە سەر ئاگر و تەوا بەڵێ بەڵێ قاڵب تازەیە تازەیە شێوە نییە بەڵێ تازە نییە؟ باشە باگەی لە هەر قسەکە نەبوو. نا داڵغەی لە خواردنەکانە من نەموت من ئەو پرسیارەم بۆ چی کرد ئاخر وتم شێف ئەو کاتەی کە خەریکی ئینجا جنێو ئێمە شەبی بیرۆکەکانی شێف زۆر زوو زووە پچڕێنین ئەو لە گەرمی خواردنا ئێمە مەوزوعەکە بین بۆ هەر شوێنێکی وا تر بوو وانیە تخوا خوا گلەیشی کردبوو ئا باسی ئا کرد گلەیشی ئاخر بۆیە کردبوو من ئەمە گلەیەکەی خۆیەتی وتمی پێ لەگەڵ دێنم سەحەر و سەرکۆیا زیاتر مورتاحم لەبەرئەوەی ئەوان زۆر نان پچڕێنن قەیچێکە قەتعم ناکەن و من بەعی مورتاح نی لەگەڵ ئەوانە؟ با بۆ مرتاحم لەگەڵم یا مرتاحم کاکە بەس من قەت من قەت وەڵامی نا پێچەوانەش هەر نا من قەت گلەیی قەت گلەیی ناکەم ئافەرین قەت گلەیی گل ئا پێشنیارت کردبوو نا وەڵای پێشنیاریشم نەکردووە گلەییش ناکەم قەت ئەی بۆ من شێف فەرق لە ناکا چ کەسێ بێ با قوربان ئێمەش ئێ فەرقمان نییە بەخوا تۆ برا گەورەی تۆ ئەویش خۆشەویستی ئەزیزی حەدم ئێمەیە نییە. زۆر زۆر سەحەر سوپاس. خان بە هەمان شێوە کاک سەرکۆش بە هەمان شێوە دەی باش. دوو سەعات بەیەکەوەین ئێمە بەرنامەیەک تەتبیق ئەکەین و یا خوا حافیز. خوا حافیز. ئێوە چن بۆ سەیران؟ ئێوە چن بۆ سەیران؟ ئێوەش چن بۆ سەیران؟ بۆ کوێ ئەچن؟ کاک تارقیش نازانم کاک داودیش نازانم کاک تارق هەر جەوی نییە نازانم بۆ بۆ کاک تارق ناچی بۆ سەیران؟ وەڵا کاک تاریق بە کاریگەری دەرزی کۆرۆنایە زیاتر هەستەکەم. ئینجا با بێینەوە لای مەسەلەکەی خۆمان. بیبەری ڕەش. چونکە لە خۆی نەیاوە خۆشەویستان چونکە لە خۆی نەیاوە. ئێ وەڵاهی. بەڵێ. جا خۆی بۆچوونێک هەبوو پێشتر کاتی کۆرۆنا تخوا بورە شێفە چەنە ئەمە ڕەبتی نییە بە مەوزوعەکەی لای تۆشەوە کاتی کۆرۆنا خەڵک نەیەوێرا دەرزی ڤاکسین و ئەمانە لە خۆی با تۆ لە خۆت هەیە؟ من بەڵێ. ئەو لەو کاک کاتە تارق ئێمە لە لە خۆی نایەوە ئەڵێ بۆیە تەندروستم. ئێمە لە کۆرە ABC شەرمانە ئیشمانەکرد کرد هەموو هەفتەیەک واستەشمانە دوو کرد جارمانە بچین خ کە ڤاکسینەکەو لیا پۆزی لیاوە وەڵا من ڤاکسینەکەم لیاوە کەچی ئێستا دەرکەوتەوەی ڤاکسینەکەی لیاوە باش نەبوو. نا دەرنەکەوتووە بەس قسەی چێ خەڵکە. دەرنەکەوت وەڵا دەرکەوتووە باشیش دەرکەوتووە. نا بابە بەس قسەی وەڵا خەڵکە. زۆر باش دەرکەوت. ئێری ئێوە بۆیە ئەڵێ مناقەشەکەتان دوای ئێوە کۆرۆنا مناقەشەکەتان تووشی بیرچوونەوە مناقەشەکەتان هاتووم دوای مناقەشەکەتان. کۆرۆنا مێشکم گۆڕاوە دوای کۆرۆنا هەڵسوکەوتم گۆڕاوە دوای کۆرۆنا هەمووی بەستێتەوە بە دوای کۆرۆناوە. ئیتر ئێه. شتێک هەیە نازانین چەند ساڵێکی تر ڕەنگە ئەنجامەکەشی دەرکەوێت ئەوەشیان نەکەوێتەوە سەر لایەنی پزیشکیەکەی ڕاستەکەی ئەبێت بە زانستی ئەی بسەلمێنرێ چۆن؟ بەڵام باوەڕکە نازانم هەستەکەم ئەوانەی کە لێیان ناوە هاسێکە بۆی پزیشکە بەڕێزەکانیش دڵیان لێمانێ نەکا. ئێستا بەراورد بە من و کاک تاریق، کاک تاریق زۆر شتی باشترە لە من. وەک چی؟ لە هەموو شتێکا. لە ئاگایی و تێگەی. ئەڵێ سێ دەرزیم لە خۆم ماوە. ئاستێکی لە خۆی یاوە قۆڵی ئەیەشا کە لیگە. بەخوا. بەکاری نازانم بڵێم چی. ئەو کاتەم ئەو ماوەیە لە ماڵەوە بوو زۆر بەکاری دە نێنا. ئیشەڵا ئەوەی کە بەکاری هێناوە ئەویشی بەکاری نێناوە. هەر تەندروست باش بن. باشە شێف لەگەڵ ئەدەواتی شفتەیە فەرقەکەی هەیە ئەمە؟ ئەی چۆن ماڵە چ ئاوا بێ ماڵە ئاری تۆ شفتەکە شفتە دروستەکەی چی کەرەوز چی تێکەی بەکارێنی بیڵێن پرسیار کەین تخوا بزانین شفتە ئەو چی نا تێکات وەڵای نا نا ئاخر بۆسە بە زۆری پرسیار فەرقە نا کەین نا نا پرسیاری کاکە پرسیاری هەزاران کەسە ئێستا بینەرمانن وانیە هەزاران کەس ئێ ئاخر کەسێ شفتە بیبەری ڕەنگا ڕەنگی ئارە وەڵا تێکا بۆ تێ ناکرێ وەڵا وانیە ئەرێ بۆ ئەوە تێ تێکەن کاک تارق کەرەوز و پیاز و تەماتەشی تۆزە تێکەی. ئەتوانی پەتەتی وەڵا تێکەی. ئەتوانی پەتاتەی تێکەی وەڵا ئێ کەرەوز باشە ئەمە پیازی ها تێکرێ قسەکەم بیوارە نازم. وەڵا بە وردە باینجانیشی تێکرێ وەڵا وردە پەتاتەشی تێکرێ وەڵا شفتەی هینیشە بۆ ئاریشی وەختی تێکرێ خۆی ماڵی باساک شفتەی زۆریان حەز سەوزەواتیش لێ بوو هەیە. شفتەی نەعناشی کولەکە. تێکرێ ئێوە نەعنای تێکەم زانتان نا نا چیە ئاری. شفتەی باشە سەوزەواتیش نە هەیە بە نەعنا کولەکە و پیاز و بەهاڕەوە پەتاتە تێکە. ئەکرێ. وەنیە ماڵی بەڵێ. کاکە باساک ئەوە زۆر حەزی لێ بوو کە شلەی کولەکەمان ئەبوو لە کافتریا و ئانە ئەیانوت خۆزگە تۆزێک کولەکەشیان لە لاوە دابدایە بیانکرایە بە شفتەی کولەکە چونکە زۆریان حەز لێ لە بوو. گرانیەکەشا لەبەرئەوەی گۆشت گران بوو ئێمە ڕوبعە کیلۆیەک گۆشتمان ئەکڕی و سێ ڕوبعی تریش ئاردمان تێکرد و. ئێستا تاین لە جیاتی ئاردەکە پەتاتە بەکار بێنی. نەیسە خۆ لە تۆ بەری بڵێ من نانەکە لە ئاردەکەی جیاتی تێکەوت تەواو. ئارد بڵێ چی بەکارێنم شێف؟ ئەتوانی کاکیش یەک بەکار تۆز بێنی. ئا ئا ئەوەنە ئا ئەوەنە ئا ئەوەنە سمیت. ئەتوانی. زۆر خۆشە تۆزە ئاوا زبریەکە شفتەکە. هەموو شتێکی لا ناڵێ ئەتوانی هیچ شتێکی منیش ناتوانی بابە بۆ ناتوانی. ئاخر تۆ چونکە خواردن دروست ناکەی ئەوەیە مەوزوعەکە. شفتە بێنن ئێستا کنگر بێنن وردور دیکەن و تیکەن. چی بۆ هەرە بێ کاکە بۆ نابێ. ئاخر کاکە ئاری وەڵا هەرچی یاسا هەیە تێکەیاوە تۆ. کورە خواردن یاسای نییە. ئەگەر قیمەکەمان یاسای هەبوو. هەبوایە. هاتەوە سەرەمە شێف دەیە. ئێلکۆرۆنیش ئاردی تێکرێ. قسەی تۆیە تەواو تێکرێ. ئەگەر تێی ناکرێ وەڵای تێی ناکرێ کاکە تۆ بۆ هەموو شتێک من ئەڵێم وایە. برا قسەی تۆ تۆیە ئەڵێی هەموو وایە. هەموو قسەکانی تۆ تەواوە. ها؟ ئەوانەی ئێمە ڕاست نین ئەوانەی تۆ من تەواو. وایە نا شێف؟ نا ئەگەر وایە بەڵێ. بڵێن وا نییە. بینەرانی ئێ خۆشەویست کاڵێ تۆش وانیە تۆ پێو لە ناخۆشە. ماڵەوە ئێستا هێلکە گیانێکم بێنن ئاردی تێکەن. ئێستا گیانێکم ئەوەی بەشێک لە بینەران ناتوان قسەکانم بگاتە ئێرە جی نازانم چیم پێ ئەڵێن. ئەنا بە حەدی خۆمان نییە قسە بە تۆ بکەین. نا نا حەد ئەوەی کە لێرە ئەوترێت تەنها بۆ خۆشیە بەڵام کاکە ئەم شێف بەڵێ شفتەیە پەلەمە عەفو با ئەم باسی کەبابە ئەوە چی بکەم. بوو بگەیشتینمە چی؟ ئەمە کەبابی فڕنە پێویستمان بە قیمە بوو باشە. بیبەری ئەلوان معدەنوس پیاز سیر. سیر ورد وردمان کرد و کردمان ناو قیمەکانێ پاپریکای شیرین پۆڵ بیبەر بیبەری ڕەش خوێمان پێویست بوو بۆ قیمەکە. ئێ ماڵە ئاوا بێ شێف یەک پرسیارە کەینە تەوام ئەم بکەم فەرموو. ئەگەر کەسێک بۆ نمونە قیمەی هەبوو بێ خستبێتە ناو فرێزەرەوە بەستبێتی قیمەکە بەڵێ. دەری کات ئاسایە بیکا بەمە چونکە بۆ زۆر ئەو ئاساییە. کەبابەی تر ئەڵێن نابێ قیمە بیبەستێ و بەری بۆ بە. ئەمە زۆر ئاسایە چونکە تۆ کەیتە فڕنەوانێ و کەیتە ئەم سینەوانێ یانی هیچ نەخش و نیگارێکی تیا دروست ناکەی تۆ ئەمە سینەکەتە ئەمە وەرەقەکەی گرێ بە خڕی حەزەکەی بە چوارگۆشە حەزەکەی بە سێ گۆشە فەرق ناکا بەس ئەمە بە خڕی دایانی. ئەگەر بێت و قیمەکەت با بڵێن بە قیمەی کڕیوتە بیخیتە بەفرگرەوە یان سەلاجەوە ئەوە دواتر بۆ لیان زۆر سەختە هەستەکەم باش تیژ ناگرێ وانیە هەر شێف؟ نابێ. هەر نابێ. ناشبێ لەبەرئەوە هەمیشە بۆ بێ بە کەبابی کوردی نابێ. فرێشی بێت. ئێ. ئێ ئەمە چیەکەین شێف ئێستا؟ ئەمە ئێستا هیچ ناکەین. ئەمە قیماخی نەیەرەوانێ. ئێ. ئەم تەماتەیەمان هەیە بە چواردەوریا دایانین لەگەڵ ئەم بیبەرانەیا توانین بیکەینە سەر قیمەکە دوایی بکەینە ناو فڕنەوانێ 220 دەرەجە پێویستمان بە چەند دەقەیە؟ 220 دەرەجە ڕێژەی گەرمێکەی سەر و خوار سەر و خوار بەڵێ بەیەکەوە بەڵێ پێویستمان بە 25 بۆ 30 خولەکە بێ تاکو ئامادە بێ بەڵام ئەبێ ناو بەناو سەیری بکەین بۆی نەوەک بسووتێ باش بیبەرەکان یاخود قیمەکە خۆی بەشی سەرەوەی دایانی؟ پەلەتە؟ نەوەڵا ئەمە وتم ئێستا دایەنین یان کات تەوێ و وەڵا مەسەلەن بەدڵی ئەوە کە ئێستا شێف حەزەکەن ئێستا ئەوە با دایەنین. تۆ داینێن لە کەچێکە ڕێکخست بەس بەهاراتەکانە ڕازانەوەکەی بۆ بکە و مەیخەرە فڕنەوە بەڵێ تا ئەو باش. کاتەی ناو کاتمان لە هەیە. بەهاراتەکانە تۆ پاپریکا و یاخود بیبەری شیرینە بەکارهێناوە بۆیە بە فرێشینەوە هێناوە لەبەرئەوەی بە بەهاراتی پێتە. چی؟ تێنەگەشتم عەفوو. سا بیبەرە ڕەنگاو ڕەنگەکان بیبەری پرتەقاڵی و زەردیشە پێ بوو وایە؟ بیبەری سوورم دەست نەکەوت. ئا وامزانی لەبەرئەوەی ئەمە سوورە بۆیە نەوەڵا بیبەری بایە سوورم سوورم هێنا. بێنایە بەس سوور و سەوزم تێکرایە بەس سوورەکەم دەست نەکەوت ئیتر مەجبوور کردم بەو لەونەی تر. دە عەیبی نیە لەشت ساغ بێ. ئەی شێف ئەمە هەتا تیای بمێنێتەوە تامی خۆشتر نابێت نا ئەمەیان ئەمە اعتیادیە. یان فەرقی نیە؟ نا نا فەرق ناکا. وامزانی ها خۆ جێی ناکەیتەوە وەکو بەڕاست. یاپراخ هەڵێ ئەها ڕۆیەکەی چی؟ وامزانی وەکو یاپراخ ئەها خستۆتە ناو قاپ ئاوا داوێ. ئا. ئەوە قوربان یاڵا. ئەو دڕانیە شێف لێیە. شێفەگە شاگرد بوومایە هەر ئەمڕۆ دەرتەکردم وایە؟ نا نا کورە من دا هەر وەری ناگرتی لە هاتێ تۆ وەنیە هەر شێف؟ ئەبێ ئیش کەی ئیش نەکەی تۆ دانیش. ئە ئا ناڵێم یەعنی وەری ناگرتی ئاری گیان. کاک وەڵا کیلۆی قیمەی شێف وەڵا با زۆر یەک شتە گیا پێ دەرچوو. بڵێم ئاری لە سەیرانە حەلی نییە بڵێ بۆ؟ بۆ؟ هەرچەنە من زۆریشم بەزەی پیایەتەوە خۆی بۆیە حەز ناکەم بچم بۆ سەیران بۆ سەیرەکان شتم دۆزیەوە ئاری خۆی چێژ لە سەیرانەکە نابینێ بەس خەریکی خواردن دروستکردنە خۆش هیچ ناخوا. وەڵای چێژ بەس لە خواردن دروستکردنەکە نا بینم سەوزەوات نا برژاو ئەوانە ئیتر لەگەڵ هەر کەسێکا بین ئاری خۆی وەڵا خەریکە بێ بێ. ناخۆش منیش دوێنێ شەوینم کردووە گۆشت و مریشکم خۆش کردووە ڕاستەکە خۆشم چی کردووە بۆ سەرەخۆم ئەمڕۆ وتم ڕاستەکە نیا گیان ئێستا بێدارە ماڵە چی چی تۆ نا گەورەی نێوانیا نەوەڵا. ئادەی بی ئەڵێ تۆش لە سەیران ها خەریکی شەڕی لەگەڵ ڕەنوبەی چەند جوانە. تۆ با من خۆم ئا گوێم لێیان بێ بزانم ناوەڵا کاکە هەتای نیهاد و هەموو دنیام دەقەیە. سێم وەلاتان. ئێ. ئێ. ئەمە بەم جۆرە کەبابەکە کەباب بە فڕن وەکۆی بێنن واتاترە ئەمەش پاساوەش نەما بڵێن وەڵا کەباب ناتوانین بخۆین لە ماڵەوە فڕنێکت هەبێ لە ماڵەوە تەرتیبی شێفا ئەی ئەم نانە ئەو نانە پێوەیە خۆی نیشەوە دوو بیبەری تونیشی لەگەڵا بوایە زۆر نابوو شێف یان تۆ بیبەری تونت تێ کردووە وەڵای ئەو پڵ پاپریکا تێ کردووە وای ئەمە توانین دابنێین ئێ ئاری گەر حەزت لە دوو قاش پیازیشە با شێف نا نا لە شێفی تێک مێ بەس بیبەری چم تۆ بۆ بێنم لەگەڵ خێرا نا بیبەری نا بە تونەکە قوربانم نا بیبەری نا تۆ لەگەڵ هەموو کەبابە خۆت زانی هەر لە ئیشی بڕژێنی وەڵای بیبەری ئەمە تون هەر خۆشە لەکسەر لەگەڵ ئەگەر پیاز هەبێ پیاز و مەعدەنووس هەبوایە ئاخ پیازی خێر سوور خۆشتر بوو بەس نیمانە ئۆ ئێمە پیازی مەعدەنووس سوورە مەوزوعە کاک نیهاد پێو نییە پیازی سوور کاک نیهاد ئەڵێ پیازی سوورم نەخواردووە لەو ڕۆژەی کە ئێوە باستان کردووە کە سوور و سپی ئەمە وتمان بۆ 220 دەرەجە ئەیخەینە 220 فڕنەوە دەرەجە بۆ ماوەی 25 چەندێک بۆ شێ؟ 30 خولەکمان 25 بۆ 30 پێویستە بێ خولەک. بەڵام سەر و ژێر ناوبەناو سەیر بەیەکەوە بەڵێ بێداگیرسێنی ناوبەناو سەیریکەین باشترە ئەی شێف ئەم نانە ئەم نانە بۆچی هەر ئەم نانە دوای خۆشی ئەمە ژەکەی ئێستاکەم بەڵێ وەنیە ئەمە ویستم نانی تیری بێنم ئا. سەعات یانزە لێرە نانی بە نانی تیری و ئاوا بکەین بیخۆین بەس ئیتر ئەمەم دەستکەوت ئەم دەقەیە ئەوەم هێنا لە ئەوەش خۆشە شێف. دوای خۆتانی بگەیتە ئەو چەوراوە و ئینجا ئاوای لێ بکەی. هەر بژی. ئەمە لە کوێ و ئەو شتەی تر کە باسمان کرد وەنیە شێف؟ ئەرێ بە قورعان. شتی تر چی بوو؟ کورە نازانم. سەوزەوات و کنر کنر و ناوی چی بوو؟ ئاه. دۆخ چی دۆخاو؟ دۆخاوە نا کاکە. ناوی چی بوو؟ مۆرکی کوردایەتیان هەیە و زۆر زۆر بەسوودن و کەسانێکی زۆر ئەیخۆن و وایە؟ خۆ نەمان وتووە ئێمە تۆ مەیبە باسی بەو ئێمە ئاقارەیە. باسی ڕەئی شەخسی خۆمان ئەکەین وەنیە شێف؟ واللە. ئێستا یاڵا. لاوچێ زۆر کەس هەبێ هەر لەبەر تەندروستی ئەم خواردنەی کە ئێمە دروستی ئەکەین ئەمڕۆ نەتوانێ بیخوات وەنیە گۆشت بەکار نەهێنێ تەندروستی شێف ڕێک بپێنێ. دەستەکانت خۆش بێت خزمەتان. لەشت لەشت ساغ ساغ بێ بێت ئەمە شێف. خەینە فڕنەوە 220 خولەک یا 220 دەرەجە بۆ 20 بۆ 25 خولەک 25 بۆ 30 25 بۆ 30 خولەکی پێویستە ناوبەناو سەیریشی لێ باشترە. ناوبەناو سەیرێکی ئەکەین و شێفیش ئەگەر ناوبەناو سەیرت کرد و پیشانت داینەوە ئاوا پێمان بڵێ با ئێمەش سەیری کەین بزانین گەیشتووی بە کوێ باشە لەشت ساغ بێت شێف سوپاس. ئەچینە دهۆک لەوێ دەستی ئێوە تاڤگەی خۆش. گویا. لای هاوکارمان شێف ڕەوش بزانین گەیشتووە بە کوێ و کەبابەکە بۆنی هاتۆتە دەرەوە. شێف سڵاو لێبێ. سڵاو لە تۆش. گەیشتی بە کوێ و خەریکی چیت ئێستا؟ کەبابەکە لە فڕنایە. وتمان تا ئەو حازرە بێت توانین زەڵاتێکی بۆ بکەین زەڵاتێکی بچووک ها بە کەبابەوە بخورێ معدەنوس و کەرەوز بێ لەگەڵ پیازە بیبەر بێ لەگەڵ تەماتەیە ئاو تۆزە شتی بۆ حازرەکەین کە بکەین نانەکەەوە بیخۆین و نانێکی محەمەڕەشمان بۆ حازر کردووە. ئەوە چی و چیت بۆ خستۆتە سەری ئەمە محەمەڕەش؟ دۆشاوی تونە لەگەڵ معدەنوسە تۆزە سووریەکەینەوە و تاو. ئەمەش بۆ زەڵاتەکە ورد وردیەکەین بیکەینە نانەکە و لولی کەین پێوەی. لولیەکە وەکو بابۆڵە. بابۆڵەیە دروست کەین. بابۆڵەی نانی محەمەڕەش وانیە؟ ئەمەیان تونە تۆزە تون دەرەچێ ئەم سیانە. سێ پارچەکە دانێین تون نەبێت. سێ پارچەکە. حەسی حەسابی هەمووی بکەین. ئاها بۆیە کەسێک بەڵێ. گەر حەزی لە تونی نەبوو بەڵێ تونی ئەگەر تونی نەخوات نەبێت وە. توانێت نەیخوات. باشە وتت ئەوە کەرەوز و چی بۆ جنی؟ لەگەڵ پیازەکە دایانم. ها کەرەوز و پیاز. ترشی پێوەکەم و تاو. پیازی ئەمەی سوور تریشان خۆشتر نەبوو دانین. پیازی سوور خۆشتر نەبوو لەبەر کاک نیات وەڵایی بتهێنایە؟ کاک نیا وتی حەزم لێی نییە ئیتر وتمان پیازی سوور ناینین ئەمڕۆ پیازی سپیمان هێنا. ئەرەخوا ئەڵێ دە کوی لەو کاتەوە دەمم بۆ پیاز نەبردەوە کە باسی جیاوازی پیازی سوور و سپیتان بۆ کردم ومان کاک. گرۆ بە سپی ئەمڕۆ بزانین بەدڵیە بێ کاک نیاز. ئێ ماوێتی کەبابەکە لە فڕنەکە؟ کەبابەکە تەقریبەن شەش خولەکی ماوە. ئیتر ئەوە کە حازرە بێ. ئەتوانی هەر پێمان بڵیتەوە کەبابەکە قیمەی ویست چیتر ها پێکهاتەکانیمان بۆ باس کەیتەوە کە بەڵێ ئێستا لە بۆ فڕنایە؟ کەبابەکە پێویستمان بە قیمە بوو بیبەری ئەلوان سوور و پرتەقاڵی و سەوز و گەر ئەمە هەبێ باشترە پێویستمان بە پیاز بوو دەنکێ سیر معدەنوس بۆ باشە. بەهاراتەکانی پێویستمان بە پوڵ بیبەر بوو پاپریکای شیرین بوو خوێ بیبەری ڕەش. خوێ بیبەری ڕەش. شێلامان و کردمانە سینێکی خڕەوانێ ئەگەر سینی ناو فڕنەکەش بێ هەر ئاسایە توانی بەکاری بێنیت وەرەقەیەکی ناو فڕنمان تێڕاخست و دوو بیبەری شیرینی درێژمان دانا چواردەوریشمان کرد بە تەماتە و کردمانە فڕنەوانێ ئەمە تا ئەوێ لە فڕنایە ئەمەش بە وردی ژنیم بۆی لەگەڵ ئەم تەماتە و پیاز و مادەنووسەیە ئەم نانەشمان بۆ حازر کردووە کە پێوەی خوێن و تاو. دەست خۆش. زۆر سپاس. دەست خۆش شێف. زۆر لەشت سپاس. ساغ بێ و زۆر زۆر خواردنێکی زۆر چاوەکەم. زۆر بەچێژە و بۆ ئەوانەی کە لە ماڵەوە نەیانەوێ لە ماڵەوە کەشێکی سەیرانی دروست بکەن و نەڵێ هاوڕێکەم چوو بۆ سەیران کەبابی لێیاوە و ڤیدیۆی کەبابەکەی بۆ ناردم تۆش ڤیدیۆی کەبابەکەی لە فڕنا بۆ بنێرەوە بەو شێوازەی کە شێف ڕەوش دروستی کردووە بۆی بنێرە بڵێ تۆ هەر لە سروشتای ڕاستە کەبابە برژێنی منیش لە ماڵەوە بە فڕن بەو شێوازەی شێف ڕەوش دروستم کردووە و منافەسەکە گەرم کەن بەو جۆرە دەست خۆش شێف خۆ. بەڵێ خۆشەویستان گەڕاینەوە لاتان مناڵەکە خۆن تەواو حەلمان کردوە عەیبی نیە. ئەمڕۆ مناڵەکانمان هێنا لەگەڵ خۆمانە بۆ کورسات بەڵام ئاگامان لێ بوو هێرشیان کردە سەر کۆنتڕۆڵ لە گوێمانە گوێمان لێ بوو هاواریان ئینجا ئاری هەر بەڕاستی هەموو ئەو کەسانەی کە ئێستا گەورەن ئەگەرچی لە تەمەنێکی مناڵییا دایک و باوکیان لە فەرمانگەیەک بوونایە لە هەر شوێنێکی تر بوونایە کە کاریانە کرد ئەو ڕۆژانەی کە لەگەڵ دایک و باوکیانا چوون ڕۆژێکی زۆر خۆش بوو ئینجا بۆیە مناڵەکانی ئێمە جوان حەزیان زۆر لە کورساتە کە بیانهێنین لەگەڵ خۆمانا ئەمڕۆ بە فرسەتمان زانی وتمان هەینیە تۆزێک چۆڵە بۆی کە کارمەندەکانی تر بێزار نەکەن بەڵام هێرشی کردە سەر کۆنترۆڵ بۆیە داوای لێبوردن ئەکەم ئەو چەند خولەکە ئەو چەند خولەکە بەجێم هێشتن داوای لێبوردن ئەکەین ئینجا هاتوینەتەوە بۆ لای شێف وابزانین خواردنەکەی گەیشتووە بە کێ بە کوێ گەیشت بە من سوتا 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 ماڵی پشیلە ئای شێف شێف چۆن شتی وابێ شێف بڕا ناکەم ئەرە خواردنە سوتێ لە دەستت ئەرە با پرسیارە بکەین ئەی تۆ ئەو ڕۆژە بە شێفە نەوتوتەوە سوتانوتە بیرت چۆ شێف ئاوای پێوتی سکالوبەکەی کە کردی کاگاری هجوم زۆرەکە بەس من ئاک شێف وەڵا وەی هاوار وەرن تەماشای کەن خۆشەویستان ئەمە ڕێک ئەوەیە کە ئەڵێم ئەگەر لە سەیران وێنەی کەبابیان بۆ ناردی تۆش لە ماڵەوە بووی کەبابەکە سناک بوو کۆ بۆی بنێرەرەوە. ئەمانە لێکەینەوە باشترە شێف. تۆ بۆ دەستکاری شتی شێفەکەی؟ بۆی دیار بێ لە کامێرەکەوە ها ئاوا هی بێ باش شێف وەستا. بووە شێف؟ بەڵێ. فنەگر. گەرمە تۆزێ زۆر زۆر گەرمە. کەوچکەکانم. چی بکردایە ئەوە با ڕۆی لەلای ها ئەمەش بگرێت خۆرانە گیان ئەوەش بەرە با تۆزێ ئەمەشە بە لەکەم بۆ ژێرانمان لام نییە هەستەکەم ئیتر بەشێ ئەبینرێ تەواو ئێ وای ئینجا ئەمە زۆر جوانە شکڵ و شێوەی ئەم نانە ها بیکەیتنە ئەو ڕۆناوەوە ئێ ئەنجا بیخۆی وێنەیەکیشی بگری خراپ نییە ونە شێف وەڵا وێنەی عەزەی گری بیگرە با مۆبایلم پێ نییە مۆبایلمان پێ نییە بۆ یەکە لە ماڵەوە هەرچەنە دەی لە یوتیوبەکەمانا هەیە بەس بەڕاست ها بیشکەرە حەزەکەی مۆم بێنە لەسەری دای نییە ڕێگە بێ بە کێکی یادی لە دایک بوون. ئەی ئەو نانە چی و چی پێوە کردو نازانم من لێرە نەبووم. دۆشاوی تون. محەمەڕێ. محەمەڕە. لە بەرنامەکانی ترا کاکە بەشکە من نەزانم محەمەڕە چیە. بەرنامەکانی ترا نەو بینیوە؟ من بەس سەیری ئەم یوتیوبەی ئەمڕۆکەم و. ئەمە بیبەری تون. ئیتر نازانم بیبەری تون. بیبەری تون و بیبەری تون. بیبەری تون زەیت زەیتون. ئەڵێم ئا ئەوە تەرتیب کە کاک داود دەمی ئاوی کردوە بیە بۆ. مامە داودە ها. ئەڵێ لە ڕەمەزانەوە وەستاوم چاوەڕێ ئەم لیمۆ. ئەی تخوا ئەی تۆ کاک بەرهەم. ئەڵێ ئەڵێ من ڕۆک خۆرم گۆشت ناخۆم. کاکە داود. کاک داود وەرە کاک داود وەریگرە. وەرە کاک داود کاک داود وەرە وەریگرە. کاک داود وەرە وەریگرە و وەرە ئێرە تخوا وەرە ئێرەش لە هینەکەش بێنە ئەدی بەس تخوا دوو قەپاڵی لێ بە ئینجا قسەمان بۆ بکە باشە وەرە وەرە ئێرە. نا نا وا ناتوانێ بڕۆ بە ئیسراحەت بیخۆ دوای ئەگەر خۆش بوو پێمان بڵێ. لە کەیەوە بەنیازیت؟ لە ڕەمەزانەوە. لە ڕەمەزانەوە؟ بەڵێ. ئێ وەڵا. دەتەوێ خواردنێکی شێف بخۆی وا نییە؟ بە تەئکید، بە تەئکید. هەر بەرمان ناکەوێ کاک. وەڵا ئەزانم. بە ئیسراحەت بڕۆ تاقی کەرەوە گەر خۆش بوو لەوێ پێمان بڵێ باشە؟ دڵنیابە زۆر زۆر خۆشە. دەی نۆشی گیانە بێ. ئیشەڵا لەسەر سفرە و خوانی هەموو لایەک ئەم خواردنانەی کە شێف ڕەوش لە پڕۆگرامی ڕۆژێکی نوێیە ئامادەیە کا بۆمان لەسەر سفرە و خوانی هەموو لایەکتان ئیشەڵا هەبێت. قەت خواردنی کەم نەخۆن و شێفیش زۆر سوپاس بۆ تۆ کە تۆ ئاوا فێری ئەم دەست خۆش دەقەپێکی لێ بزانم چییە ئاوایەکمان بۆ بکە وام کامێرە وەرمەگرن خۆشەویستان ئەم کامێرە قەینا سابتیشی کردەوە بزانم دووەکەی کاک تارق سەر و سەودا هەیە لەگەڵ کەباب ئەڵە زۆر زۆر بەلەزەت نۆچی گیان نەبێ عافێت بێ یاخوا وەڵا خۆ خۆڵمان ناکا ناڵێ فەرموو یا شتێک خۆڵمان ناکا دوای بەرنامە خۆی بێ ئێستا تامیەکەی شێف بڵێ ئەی نابێ شێف ئێستا بەس شێف بە پاروو بەخوا ئەوە ئاوا ناکرێ. وەڵا شێف ئاوا نا. ئەبێ ئاوا بکەی لە لە وەنیە هەر پاروویەکمان بەرێ پاروویەکی ها؟ بچووکمان بەرێ بزانین ئێ خۆی جوان. ئەزانم ببورە تۆ حەزەکەی بە پەین بێ تەمادا خۆی تێی کردی با بە قات و دینا بێتە خوار بابەتەکانە خۆی من نایزانم تۆ چۆن ئەمەی تێ بڵێ ئاوا خواردنەکە چۆن دروست کرد ئاوا نابێ بخورێ لیمۆ خۆی لیمۆشە خۆ با قاتەکەی وێران بێ یەکجار و کلنسێکمان بەرە لانە گیان بزانین ئەڵێ خۆ بە کلێنسێ حەل نابی والله حەل نابێ ئەمە کێشەی نییە با پیس بێ و ناوە ئەو ناوە نا شێف بلوزەکەم دا ڕایخەم بۆی پیس نەبێ وەڵای ئەمە بەخوا زۆر خۆش لولە کەبابەکەیە کە هیچی فەرق نییە لەگەڵ ئەو کەبابەی کە لەسەر قەڵوز ئامادە ئەکرێ یاخوا عافێت زۆر زۆر بەتام و خۆشە شەف یاخوا یعنی هیچ دەستت فەرق نییە خۆش لەگەڵ بێت. ئەو کەبابی ترە یعنی مەبەستم ئەوەیە زۆر بە ئاخۆشتر تامی باشتر مەبەستم ئەوەیە کە تۆ کەباب تامێکی یعنی خۆشی ئەگەر لە ماڵەوە دروستی کە لە ماڵەوە کەینەوە دروستی کەی هیچی فەرق نییە لەگەڵ ئەو کەبابەی کە ڕەخنەی لە لێ دەرەوە. ناگری بڵێی ئەمە وایە وایە نەوەڵا زۆر ئەی زۆریش دەست خۆش خۆش شێف وەڵاهی خۆی کەبابیش ئەوە قەیناکە تۆزێ من دوای چەورا بیخۆم. بەسە دەستا بێتە خوارەوە تۆزێ یا هەرە بێ سا تاقیکەم و وەڵا قەیچێکە تۆ دوای بیخۆی بەس با پارە بێت دەست خۆش ئێ وەڵا شێف دەست و چاو خۆش نۆشی دڵە بێ زۆر زۆر سپاس بۆ تۆ هیوادارین بمێنی. ئێوەش بتوانن بمێنیت حەتمەن سپاس ئێوەش لە ماڵەوە توانن بەکاری بێننەوە هیچمان نەما ئێمە وایە تەنها دەستت خۆش بێ شێف. کەبابەکە بخۆین زۆر بەلەزەتە. کەبابەکە بخۆین ئێوەش بێ ئێوە ناخۆش تەبان هیوادارین لەسەر سفرە و خوانەکانتان هەمیشە بێ و بۆ ڕۆژێکی هیوایە. پشوو خۆش بێ بۆ مولایەکتان هەر شاد و کامەران بن. هەینیەکی خۆش بۆ هەموو لایەکتان و هەر شاد بن. خواتان لەگەڵ.